لە کاتێکدا ڕووسیا بەردەوامە لە بۆمبارانکردنی خەڵکی مەدەنی لە شاری کیڤ و شار و شارۆچکەکانی دیکەی ئۆکرانیا، حکوومەتی ئەمریکا تا ئێستا ئەو بۆمبارانانەی بە تاوانی جەنگ دانەناوە، بەڵام ئێستا بەرپرسانی ئەمریکا دەڵێن کە لێکۆڵینەوە دەکەن بۆ ئەوەی بڕیارێکی لەو جۆرە بدەن. ئەمڕۆ وەزیر بلینکن بەیاننامەیەکی بڵاوکردەوە کە ڕایدەگەیەنێت بەپێی ئەو زانیاریانەی لەبەردەستماندان حکومەتی ئەمریکا هەڵسەنگاندن دەکات بۆ ئەوەی کە هێزەکانی ڕووسیا تاوانی جەنگ لە ئۆکرانیا ئەنجام دەدەن. ئەو بەرپرسەی ئەمریکا گوتی وڵاتەکەی و هاوپەیمانەکانی لە ئەوروپا شۆک بوون بە بینینی وێنەی بۆمبارانکردنی خەڵک و ناوچەی مەدەنی لەلایەن هێزەکانی ڕووسیاوە کە تێیاندا نەخۆشخانەی منداڵبوون و مۆزەخانەیەک و قوتابخانەیەکی هونەری هەن. ڕۆژنامەنووسان پرسییان ئایا ئەگەر سەربازانی ڕووسیا تاوانی جەنگیان ئەنجامدابێت، ئەمە بە واتای ئەوە دێت کە سەرۆک ڤلادیمیر پوتنیش تاوانەکەی ئەنجامداوە؟ وەکو ئاماژەت پێدا هێزێکی سەربازی وەکو سوپای ڕووسیا خاوەنی هەڕەمی بڕیاردانە، بۆیە بەپێی پرینسیپەکانمان دەتوانین لەژێر یاسای نێودەوڵەتیدا بەرپرسیارێتی بخەینە ئەستۆی ئەوانەی کە ڕاستەوخۆ بەرپرسن و ئەوانەش کە دەکرێت ڕۆڵیان هەبووبێت لە تاوانەکە و بەشدار بن لە ئەنجامدانی جۆرێک لە تاوانی هاوبەش لەگەڵ ئەنجامدەرە ڕاستەقینەکاندا. ڕووسیا نکۆڵی لە بۆمبارانکردنی ناوچە و خەڵکی مەدەنی لە ئۆکرانیا دەکات. باڵیۆزی ئۆکرانیا لە ئەمریکا هێرشەکانی ڕووسیای بەراورد کرد بە هێرشەکانی نازییەکانی سەردەمی جەنگی دووەمی جیهانی. And unfortunately today the history repeats itself. بەداخەوە ئمڕۆ مێژوو دووبارە دەبێتەوە، ئمڕۆ دیسانەوە لە ناوەڕاستی ئورووپادا، لە ئۆکرانیا، باسی تاوانکاری دەکەین، باسی جێنۆساید و تاوانی جەنگ دژی مرۆڤایەتی دەکەین. وەکو باڵیۆز ئاماژەی پێکرد، دادوەری دادگای تاوانی نێودەوڵەتی دەستی کردووە بە لێکۆڵینەوە و تیمێک لێکۆڵەری بۆ ئۆکرانیا ناردووە. بۆ خۆی بە شەخسی چووەتە ئۆکرانیا و لەگەڵ بەرپرسانی ئۆکرانیا و سەرۆک زێلنسکیدا گفتوگۆی کردووە. سەرۆک جۆو بایدن چاوەڕێ دەکرێت لە کۆبوونەوەی لەگەڵ سەرکردەی وڵاتانی ناتۆ لە برۆکسل تاوتوێی ئەنجامدانی تاوانی جەنگ لەلایەن ڕووسیاوە بکات. ئیستۆنیا، لیتوانیا و ئەڵمانیا و پۆڵەندا و سلۆڤاکیا و سوید لە پرسی تاوانی جەنگ لەلایەن ڕووسیاوە لە ئۆکرانیا دەکۆڵنەوە و هەوڵی کۆکردنەوەی بەڵگەن بۆ دادگاییکردن کە دەکرێت لە داهاتوودا ڕووبدات. بۆ سیندی سەین، نامۆ عەبدوڵڵا، دەنگی ئەمریکا.